کێڵگە کشتوکاڵییەکەی بەڕووی کڕیاراندا واڵا کردووە و کڕیاران خۆیان ئەو بەروبوومە کشتوکاڵییانە دەچنن کە دەیانەوێت. موهەنەد کە پیاوێکی جووتیاری عەرەبە و لەگەڵ هاتنە بەرهەمی کێڵگە کشتوکاڵییەکەیدا لە گەرمیان، خۆی بەروبوومە کشتوکاڵییەکان دەکێشێت و پارە وەردەگرێت، چنینی سەوزە لەسەر کڕیار خۆیەتی. خواست لەسەر سەوزەوات هەیە و مادەی کیمیایی تێدا نییە و سروشتییە، دووەم سەوزەواتەکەمان تازەیە، سێیەمیش کڕیار سەوزەواتەکە بە دەستی خۆی دەچنێت و بەپێی خواستی خۆی، شوکر بۆ خوا بازاڕ باشە. کڕیاران بەناو کێڵگە کشتوکاڵیەکەی موهەنەددا بڵاوەیان لێکردووە. یەکێک باینجان و یەکێک کولەکە و هەندێکیش تەماتە و خەیار و بیبەر دەچنن. کڕیاران دەڵێن واڵاکردنی کێڵگەی کشتوکاڵی بەڕووی کڕیاراندا شتێکی تازەیە و لێرە بەروبوومی تازە دەست دەخەن. جیاوازی ئەمە ئەوەیە تیا ئەمە تازەیە پاکە ئەمجارە جوانترە تاگوینی بازار بازار نازانی هنی کوێیە ئەمە خۆت تێوە دەستی خۆت ڕنی شتێ پاک و پوختەیە و. زۆربەی زەویە کشتوکاڵیەکانی دەوروبەری کەلار کراون بە ڤێلا و باخ، کەم جوتیار حەوسەڵەی کاری کشتوکاڵی ماوە. زۆرێک لەوانەی دێنە ئەم کێڵگە کشتوکاڵیە جاران جوتیار بوون و ئێستا کاری جوتیاری ناکەن، بۆیە لەگەڵ دەستخستنی سەوزەی تازەدا چێژیش لە چنینەکەی دەبینن. ئەمە هەر خۆشیەکەی ئێمە خۆمان لێ یەکەین و لە برکەکە یەکەین و خۆمان وەخت خۆی زەرعمان کردێ حەزەکەن هەر بێ ناو دالێت ئەو عانە خاصە بەیانیان ئەم عانە زۆر خۆشە تێدە ناو ئەو زەرعە یعنی پیاو ئینسان هەموو یعنی بێتاقەت نایە لەو شتێنە یعنی ئەمەیشە وەڵا ئەمە تامی جیاوازە لەگەڵ وی لە بەقاڵی چێنی. موهەنەد خاوەن شەش مناڵە و ماوەی هەشت ساڵە هاتووەتە گەرمیان و منداڵەکانیشی سەرقاڵی چنینی بەروبوومی کشتوکاڵین بۆ ئەو کڕیارانەی حەوسەڵەی چنینیان نییە. ئەو لەسەر 20 دۆنم زەوی جوتیارێکی کورد و بە شەریکی ساڵانە کشتوکاڵ دەکات و نیگەرانە لەوەی بەروبوومی هاوردە بەهۆی خراپی کواڵێتییەوە نرخی هەرزانە و زیانی بەمانیش گەیاندووە. هەموو شتێک بە نیوەیە لەگەڵ خاوەن زەویەکەدا، ئێمە ئێستا زەرەر دەکەین، چونکە نرخی سەوزە لە عەلوە هەرزانە و کیلۆی تەماتە بە 300 دینارە و کیلۆی باینجان بە 350 دینارە، هەروەها کیلۆی کولەکە بە 200 دینارە. ئێمە دەمانەوێت پاڵپشتی جووتیارانی زیانلێکەوتوو بکرێت. بەپێی وتەی بەرپرسانی کشتوکاڵی گەرمیان، لە دوای شەڕی داعش ژمارەیەکی زۆر خێزانی عەرەب ئاوارە بوون و هاتوونەتە گەرمیان. بەشێک لەو خێزانانە زەوییان لە جووتیارە کوردەکان بەکرێ گرتووە و سەرقاڵی کشتوکاڵن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.